سلاح ها ریان قطع دم باش اما جوی ام اواره و شهری در بنی خانه جوی که زور زور جوانه یکی گلوشتانه که من زور زور ماجی بیم اوه دائما ام شاخانه حلمه که جوانه که علی قجه بسر شاخه که ایت خواره من در بنی خان بطاوتی سلاف سرود زاخولی بین راجی هینیه مزگو تگاند قرآن خانون مشاخی زمناکو ایل بر هور و تم هیچی دیار نیه شاخی برانانه پشتی تونیلی در بنی خان اوش هر لبر هور و تم هیچی دیار نیه تنها ام گرده شکنه بکر لب امام حمایی لسره برقرداخ به همان شو و باران و هور و تم و زور تاریکه باش دیار نیه دنگی قرآن کش لدنگی قرآن خن ولی دی بعیم اچت کم آوک پش سا کوچی دعایی که لشاری هولیر قرآن خنش علاقی بود سلاوی خالچی در بنی خان با کاک سرود کاک جاره و استایه
Rast off her. تا ئێستا هیچ کامێرایەک نەگەیشتۆتە ئەو ئاستەی وەکو چاو دیمەن بگوازێتەوە. ئەگینا بە بینینی چاو چێژێکی تری هەیە ئەم دیمەن سروشتە نیەکی تری هەیە بەداخەوە کە کامێرا ناتوانێت وەکو چاو دیمەنەکان بگوازێتەوە و جوانیەکان بگوازێتەوە. هیوادارین لە داهاتووە کامێرا دروست بکرێت بۆکو چاو بتوانێت دیمەنی قوڵ و ورد و جوان بگوازێتەوە. جەجگە لە کامێرا ناتوانێت باش دیمەن ئینتەرنێتیش دیقەی وێنەکانە کوژێ کەم یەکاتەوە. ئەمەش هەر جارێکی تر دووبارە کوالیتی وێنە داوازێنێ. کاتێکی خۆش بۆ هەموو لایە. سپاس بۆ ئەوەی لەگەڵمان بوو.